Îran û guherîna jîngehê dê babetên diyarên civîna Netewên Yekgirtî bin. Gelo çawa layenên dijhev di Sûriya de wê kar bikin? Û çend salan piştî hatî girtin, Washington Monument ji bo gerîdeyan dîsan tê vekirin. Silav û rêz û hêviyên dema xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. لای منیشەوە سڵاو ئەم کاتەوە هەموو کاتێکتان شاد. Li demê ku rêberên cîhanê xwe amade dikin ji bo civîna giştiya Netewên Yekgirtî li New Yorkê diyar e sîbera Kêşeya di nêvbera Amerîka û Îranê de wê sîbera xwe bi ser danûstandinên wan de bigire li demê ku Sekreterê Giştî yê Neteweyên Yekgirtî hêvî dike sengî û giranî li ser pirsa guherîna jîngehê her bimîne. Êrîşên bi firokên bêfirokevan li ser du navendên nefta Erebistana Siûdî li destpêkê weka delîveyekê bo başkirina têkeliyên Amerîka û Îranê hat dîtin, Niha ket qonaxa rêgirtinê li şerekî. Serhildayên Hûthiyên Yemenê, hevbendên Îranê berpirsyariya wan êrîşên 14 Septemberê bi steyê xwe ve girtiye. Meznekarbidestekî Emrîkî jî tila tawanê dirêjî Îranê dike lê Îran haşa dike dest tê de hebe. Serok Trump cizayên zêdetir li ser Îranê danan û dibêje wesa diyare Îran ew kare encam daye. Ew wesa xoya dike. Me lêkolînê baş kirine. Lê heta niha her wesa xoya ye. Em dê we agadar bikin. Her demê me bi rûhnî tiştiki zanî em dê we agadar bikin. Niha îhtîmala civîneka bilind a Serok Trump bi Serokê Îranê Hesen Rûhanî re dûr bû, lê ew eger tim qumarek giran bû ji Serokê Îranê re. Eger civîn bi Serok Trump re heba, li New Yorkê û Serokê Îranê çi bi dest nexistiba, wêneyek wan dê li Amerîka di xizmeta Serok Trump de ba. Lê Rûhanî wê rastî rexna ba li Îranê wekû kesekî sade ji ber ku tiştek bi dest nexistiye. Dûr ji krîzên jeopolîtîk, bala rêberên cîhanê li New Yorkê dê li ser guherîna jîngehê be. Da li hember wê rawestîn, me çi wext nemaye. Em ê demî ji bo hevrikiya li gel guherîna av û hewayê ji dest dideyn. 100 rêberên cîhanê piştevaniyê li planeke qeyim dikin bo sinûrdarkirina gaza sûtemeniyê wê li roja Duşembê beşdarî civîna giştî bin. Dê me destpêşxerî hebe ji bo dûr ketina ji karbûnê û bihayê karbûnê vebirîn, şewatê rawestînin û pîsbûna jîngehê ya ku zerarê dide saxlemiya me, ragirîn. Sebahî şembûyê jî berî civîna rêberan sedan xortên çalakvanên jîngehê dê cuda bicivin. Greta Thunberg ya Swêdî ku bi gemiyeka bê sûtemenî gihişt New Yorkê wê li wê kombûnê paxive. Li roja sêşem jî rêberên cîhanê wê dest bi xwendina gotara bikin, serokê Emrîkî yek ji wan e. Ez bawer dikem Serok Trump wekî hemî cara dê behsa xwe biket û pitir sengî danête ser baweriya xwe bo pêşketina dîplomasiya navokî digel Korya Bakur. Trump dixwaze xwe wekî aştîparêz nîşan bide. Helbet ew ne serketiye. Dema behsê serederiya bi Îranê re bike, lewa ew dê sengê danête ser Koryaya Bakur. Serokwezîrê Brîtanî Boris Johnson û Serokê Brazîlê Bolsonaro ku tên naskirin wek hevşêweyên Serok Trump wê gotara bidin. Serokwezîrê Îsraîlê ji lista rêberên cîhanê hat derxistin piştî wî serketinek eşkere di hilbijartinên parlemanê Îsraîlê de bi dest nexistî. عەرەبستانی سعودیە و هەروەها وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش دەڵێن ئەو هێرشانەی کە کرانە سەر پیشەسازی نەوتی عەرەبستانی سعودیە لەلایەن ئێرانەوە کراوە و هەروەها لە باکوورەوە ئەو بۆمبانە هاوێژراون. ئەمەش وەکو لێدوانەکان دەڵێن ئەمەش عێراق دەگرێتەوە، بەڵام کاربەدەستانی عێراق جەخت لەوە دەکەنەوە لە کاتێکدا هاوپەیمانی ئەمریکا و ئێرانیشن دەیانەوێت بێلایەنی خۆیان بپارێزن. دکتۆر ڕێبوار کەریم مەحمود سەرۆکی لیژنەی پەیوەندیەکانی عێراق ئەمریکایە لە پەرلەمانی عێراقدا، کاتێک کە لە وتوێژەکەمدا پرسیارم لێکرد سەرەتا وتم بزانم عێراق چۆن دەتوانێت ئەم بێلایەنیەی خۆی بپارێزێت؟ پاراستنی بێلایەنی ئاسان نییە، چونکە دواجار تۆ لە ناوچەیەکا گەر شەڕ ڕوو بدات بەڕاستی شەڕ. تەنها یەک دەوڵەت و یەک ناوچە ناگرێتەوە. لە هەمان کاتیشا ئەو گرفتانەی کە ڕابردوو هەبووە چ لە عێراق سووریای گرتەوە، لە سووریا یەمەنی گرتەوە و بەحرەین تا ڕادەیەک و واتە گرفتەکە خەریکە فراوان ئەبێ گەورە ئەبێ. بۆیە بە دڵنیاییەوە ناتوانیت تۆ دوور بکەویتەوە و خۆت بپارێزی بە تایبەتی لە وڵاتێکا کە پێشتر گرفتی تیا بووە و قابیلی ئەوەشە دیسان گرفتی تیا سەر هەڵبداتەوە بە شێوەیەک لە شێوەکان ئەگەرچی ڕەنگە بچووک بێ. بۆیە پێم وانییە عێراق بتوانێت لە هەر جۆرە پێکدادانێکی داهاتووە بە بێلایەنی و بە بێکێشەیی بمێنێتەوە. بەڵێ لە ڕووداوەکانی ئەم دوایانە بە وەکو با بڵێین لە هێرشەکانی کە کرایە سەر دەزگا نەوتیەکانی عەرەبستانی سعودیە، سعودیەکان باس لەوە ئەکەن کە ئەو هێرشانە لە باکوورەوە کراوە واتە لە عێراقەوە، ئایا تۆ پێت وایە ئێران دەسەڵاتی ئەوەی هەبێت لە عێراقەوە هێرشێکی لەو جۆرە بکات؟ خۆی تەحدید کردنی باکوور تەنها مەرج نییە عێراق بگرێتەوە، چونکە عێراق هەمووی ناکەوێتە باکووری سعودیە هەمووی عێراق نییە، زائیدەن لەوانەیە لە وڵاتی ئەگەر عێراق هەبێ ڕەنگە وڵاتێکی تریش توانیبێتی لە عێراق ئەو بیکا لە بەرەوەی ئێمە هەندێ جار گرفتی سنوورەکانمان هەیە یان لە وڵاتێکی ترەوە کرابێ و ئاسمانی عێراق بەزێنرابێ بۆ ئەم بابەتە هێشتا ئەمانە دیار نییە چونکە دواجار ئەمە پێویستی بە لێکۆڵینەوەی ورد هەیە و کۆمەڵێک تیم خەریکن سەرقاڵی ئەوەن، بەڵام دواجار ئەوەی کە زۆر گرنگە ئەمەیە، ئەم تەوەتورە خراپە، هەتاوەکو زیادیش بێ خراپتر ئەبێ بۆ خەڵکی عێراق و بۆ خەڵکی ناوچەکەش بە شێوەیەکی گشتی، بۆیە گەر بێت و بەرژەوەندی دەوڵەتان لەبەرچاو بگیرێ نابێ ئەم بابەتە گەورەتر و فراوانتر بکرێ، بە تایبەتیش کە ئێستە وردە وردە خەریکە ئاسەوارەکانی ئەو شەڕە، ئەو لێدان و ئەو زیان گەیاندنە کۆتایی دێت. کاتێک ئاسەوارەکانی کۆتایە و گەڕایەوە سەرەتا، ئەکرێ سیستەمێکی باشتری پارێزتن بۆ خۆیان دابنێن لە وڵاتە بە دوور لە تۆمەتبارکردنی وڵاتی تر و ئەوانە. بەڵام بە بڕوای من یانی ئێستە بابەتەکە لەوە نەماوە کێ تاوانبارە، چونکە گرفتی گەورە لەو ناوچەیە هەیە، چەندین وڵات دووچاری گرفت بوون، چەندین گروپی جیاواز جیاواز هەن. هێندەی بابەتەکە بە بڕوای من سیاسیە کەمتر لەوە بابەتێکی سەربازیە، بۆیە پێویستە چارەسەرێکی سیاسیانە بۆ ئەو ناوچانە بدۆزرێتەوە. بەڵێ باشە هێزەکانی حەشدی شەعبی کە لە عێراقدا هەن وەک دەڵێن کە سەر بە ئێرانن و بە ئاشکراش با بڵێین بەرپرسەکانی حەشدی شەعبی بەرگری لە سیاسەتەکانی ئێران دەکەن و ئێستاش بڕیارە کە ئەو هێزانەی حەشدی شەعبی تێکەڵ بە سوپای عێراقی بکرێنەوە تۆ پێت وانییە ئەمە کار دەکاتە سەر ئەو بێلایەنییەی کە عێراق باسی دەکات؟ عێراق ئێستا وردە وردە ئەبێتە خاوەنی بڕیاری سەربەخۆی خۆی و پێم وایە ئەوەش سەلماوە کە لە ماوەی ڕابردوو عێراق ئەتوانێت بڕیار بدات، یانی بڕیاردانیش لە عێراق کارێکی گرنگە. ئێستا تەنسیقێک و هەماهەنگیکی فراوان لە بەینی سێ سەرۆکایەتەکەی عێراق سەرۆکی کۆمار و سەرۆکی پەرلەمان و سەرۆکی وەزیراندا هەیە. ئەم هەماهەنگییە کارێکی باشە و هەنگاوی زۆر ئیجابی و پۆزەتیڤی لێکەوێتەوە لە داهاتووە، بەڵام بە شێوەیەکی گشتی هەر جۆرە گرفتێک بێتە پێشەوە وەکو وتم بە دڵنیاییەوە عێراقیش تیا ناتوانێت بە بێلایەنی بمێنێتەوە. من باوەڕم بەوە نییە کە عێراق پێی وابێ کە ئێمە ئەتوانین بە لە هەموو بابەتەکانە بێلایەن بین، چونکە هەندێ بابەتی هەر تۆ خۆت پێویستەکە بەشێک بی لە مامەڵەکردن لەگەڵ ئەو دۆخەیە. بەڵام لەم قۆناغەیە بۆ عێراق لە بەروی تازە لە جەنگی دژی تیرۆر هاتۆتە دەرەوە و گرفتی گەورەی ئاوەدانکردنەوە و بەرەنگاربوونەوەی گەندەڵی هەیە، پێویستە کە تەرکیزی عێراق لەسەر ئەو دوو بابەتە بێ نەوەکو باسکردن لەسەر ئەوەی کە چۆن لە معادلاتی ئیقلیمی و دەرەکی یانی ئێمە کێشەی ناوخۆییمان هەیە، ژیانی خەڵک خراپە لە عێراقا، تەرکیزکردن و جەختکردنەوە لەسەر چارەسەرکردنی ئەوە ئەولەویەت و لە پێشترە بۆ مامەڵەکردنێکی دەرەکی و پێم وایە عێراقیش هەر ئەوە هەڵەبژێرێ لە ئێستایا. بۆ عێراق کامیان گرنگترە وەکو هاوپەیمان، ئەمەریکا یان ئێران؟ ئێمە لە عێراق لەبەرئەوەی شەڕی دژە تیرۆرمان هەیە و هەموو ئەم دەوڵەتانە هاوکارییان کردووین لە بەرەنگاربوونەوەی تیرۆرا، بۆ عێراق بڕیاری عێراقییانە موهیمە. بە بڕوای من ئەوە لە هەموو شتێک گرنگترە. بەڵام بۆ عێراق پەیوەندی دۆستانە لەگەڵ هەموو وڵاتانی جیهان و بەتایبەتیش لەگەڵ وڵاتێکی وەکو ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و لەگەڵ وڵاتانی دراوسێی خۆی لە نێویشیاندا ئێران بەڕاستی گرنگە، چونکە ئێمە ناتوانین دواجار ئەمە دراوسێمانە ناتوانین بەبێ ئەمانە پارێزگاری لە سنوور و لە ئەمانەتی خۆمان بکەین و هەروەها بۆ ئەوانیش هەروایە، بۆیە گرنگە ئەم دەوڵەتانە دۆستی عێراق بن و عێراقیش دۆستی کۆمەڵگەی نێودەوڵەتی بێت لە پێش هەمووشیانەوە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. بەڵێ دکتۆر ڕێبوار کەریم مەحمود سپاست دەکەین بۆ بەشداریکردنت لەم بەرنامەیە. سپاس. و هەرێمەکە فرە لە باکوور و ڕۆژئاڤا سووریا بوویە مەیدانە چالاکیان ji bo çendîn komelên çekdarên ku li dijî hev in ew komelên ser bi welatên cîhanê yan jî bi ser welatên herêmê ve. لەوان ژی ئەمریکا و تورکیا گەهشتن رێکەتنەکە لە دەمەکیش بۆ دانانە هەرێمەکە ئارام کو ئەو کۆمەڵ بکارن بێنە کۆنترۆل کرن لێ دیسان شارەزا باوەڕ دکن کو ستراتیجیەک هەڤبەش نینە ژ بۆ ئاشتیێ لە وێ دەڤەرێ. Yekîneyên Hêzên Sûriya Demokrat yên ku Kurd pêşengiya wan dike, nêzîkên ji leşkerên Tirkiyê ku li gundekî ser sinûr di nav axa Tirkiyê de dimînin. Herêm ji hêzên Rûsî, Sûrî û Kurd û Emrîkiyan pêk dê. Emrîka li meydanê her du dijminên hev yên herî bikîn Hêzên Sûriya Demokrat û Tirkiyê re hevpeymaniyê dike. Bi giştî Emrîka bûye pira navbeynkariya her du aliyan. Rûniştvanên bajêr û herêmên ser sinûr ji hebûna leşkerên pir alî û şerê heşt salan yê li Sûriyê bêhnteng bûne. Em ji karên tundiyê mandî bûne. Ji bo me ne girîng e çi hêzên Sûriye Demokrat bin yan jî grûpên din bin. Niha tu kesekî li Sûriye nabîne ku kesekî xwe di şer de winda nekiribe. Kurd û Tirk niha li hev hatine ku herêmek ya ku bi herêma aram tê navkirin li nav sinûrên axa Sûriyê de hebe. Hêzên Sûriya Demokrat jî çend kîlometran hêz û çekên xwe yên giran paş da kişandine. Lê Tirkiya dibêje ew herêmeke aram ya berfirehtir dixwaze da ku bikare bi milyonan penaberên Sûrî vegerîne wê herêmê. Hêzên Sûriya Demokrat jî dibêjin ew peymana li gor mercên niha qebûl dikin. Lê ew her daxwaz û mercek din zêdetirî vê qebûl nakin. Tirkiye gazindan ji hebûna gefê dike. Ev peymane jî çareserî ye bo Tirkiye û Hêzên Sûriya Demokrat. Tirkiye Hêzên Sûriya Demokrat weke beşekî PKK'ê dibîne. Ew şervanên Kurd in bi dehan salan e di nav axa Tirkiyê de hêrişa pêk tînin. Lê Hêzên Sûriya Demokrat dibêjin tenê axa Sûriyê xema wan e. Niha hêza Hesedê bi şêweke mezin pêş keftiye bi taybet piştî ku di şerê li dijî Dewleta Îslamî DAIŞ'ê de li Bakur û Bakurê Rojhilatê Sûriyê Amerîka alîkariya wan kirî. Berpirsên Tirkî dibêjin eger ew li gel hêzên Kurdî li hev nekin ew amade ne yek alî hêrişê biben ser wê herêmê. کاربەدەستانی چەسپاندنی یاسا و هەروەها شارەزایان تاوتوێی ئەوە دەکەن کە چۆن بتوانن مامەڵە لەگەڵ ئەو گروپانە بکەن کە ڕق و کینە لەناو ئەمریکا بڵاودەکەنەوە هاوشێوەی گروپە تیرۆریستە بیانیەکان. ئەڤە ناڤەڕۆکی دانوستاندنên پانێلەکێ بوو لە ناڤەنێ ستراتیژیک لێرە لە واشنتن. ئەو komkujiya meha borî li El Paso li wîlayeta Teksas rû day û 22 kes kuştî li dîv xwe hêlayn. Karbidestên cêbecêkirina yasayên federalî serederî digel kir weko têrorîzma navxwe. Hêrişker Patrick Crusius nehate tawanbarkirin bi tawana têrorîzmê, belê ew hate tawanbarkirin bi tawana kuştinê. Hindek şareza di penalekê de li Navenda Lêkolînê Stratîcî got, Ev biryarê hate dan ji ber ku Emrîka çi yasayên federalî nînin da ku welatiyên Emrîkî bi kiryarên têroristiyên navxweyî tawanbar bike. Li dîf yasaya federalî, tenê ew kes dihête tawanbarkirin bi tawana têrorizmê, ew ê kar diket bo wan rêkxistinên biyanî yên ku Emrîka bi têrorist didete niyasîn wekû Dewleta Îslamî û El Qaîde. Hikûmet wek terorîzma navxweyî bi nav dike eger li hundirê Amerîka be, lê ew aydolojiyeka ciyawaz e û tenê ji bo wê yekê ye ku fişarekê dirust bike li ser qanûneka hikûmetê ku peywendî bi terorîzma biyanî nîne. Kongres pêdaçûnê li ser yasa federalî dike da ku harîkariya karbidestên cêbecêkirina yasayan bike. Ka çawan serederiyê digel tawanên tîrora navxweyî biket ewên her berev zêdebûnê diçin. Hîn hewl û bizav berdewam dikin ku diyar bikin ka ger hîn alavên pirtir ji hêzên ewlekariyê re werin dayîn ve çawa be û tu yê çawa xem û tirsên heyî yên derbarê sînorkirina azadiya axaftinê hevsîn bikî û re li ber karanîna wan ya dijî azadiya ramanê bigirî. Li meha deh 2018 de çekdarekî li dijî Samiyan dirûşm dan û teqe li nava kinîşta Pittsburgh kir, 11 kes kuştin. Tundreyên Spî ji sala 2018 were ta nû ket 42 kes kuştîne. Lê bi tenê ê kes hatiye kuştin bi destê cîhadekî ser bi komeleka têrorîstiya biyanî ve li dîf navenda lêkolînên nefret û tundrebûnê li zankoya wîlayeta Kalîforniya. Çareserî li vêrê pêk nayê. Divê hikûmet û kertê taybet vê çareser bike. Her wiha kompaniyên teknolojî û medya civakî divê vê bikin. Nêzîkbûn li çareseriyê dê ew bît dema aliyên têkildar, hikûmet û bicihînana yasayê li ser astê hikûmetê û yên herêmên navxweyî ya bihêz û dagirtî bît. Her wiha pirsên civakî yên weke çareseriya nexweşiyên derûnî, xizmetkariyên civakî û perwerdeyî bihên pêşkêşkirin. Îro daxwaz û pêwîstiya me bi çareseriyek giştî û binebir ya vê pirsgirêkê heye. Şareza dibînin tundrebûna navxweyî bi her şêweyekî kêşeyeka cîhanî ye. Hikûmetên li seranser cîhanê divêt bi hev re li beramber rawistin. Mezinbûna cudahiyên siyasî li ser binemayên nijadî li Amerîka her dibe û hevdemê hêndiye ku daxuyanî ji cem serokî tên dan tê xetebarkirin bi nijadperestiyê. Lewan jî eve pisyarekê li Amerîka li vir dirust dike. Eger tu Amerîkî bî gelo çi wate dide? بنچینەی خەونی ئەمریکا کە هەموو کۆچبەرێک بتوانێت لە کەشێکی هەمەجۆردا خۆی ببینێتەوە، خەریکە بەهۆی پرسیار لەسەر دڵسۆزی دەتوێتەوە. ڕەخنەگران لە سەرۆک ترامپ دەڵێن، وتارەکانی سەرۆک لەسەر موسڵمانان و ئەوانەشی بە ئیسپانی دەدوێن لە ئەمریکادا و هەروەها سیاسەتەکانی بەربەستکردنی کۆچبەری کە ناوی سەرجەم گروپە نەژادیەکان لە ئەمریکادا دەزڕێنێت، ئەمە بە مەبەستی دەستکەوتی سیاسیە. ئێمە دەرەنجام دەزانین هەندێک هەن مەسەلەی نەژاد وەک ئامڕازێک بۆ دەستکەوتی دەسەڵات و سەرچاوەکان بەکاردێنن، ئەمەش بۆ بەرژەوەندی هەندێک لەسەر مافی کەسانی دیکە دەبێت. پشتیوانکارانی سەرۆک ترامپ دەڵێن، کارێکی دروستە کە سەرۆک نیگەرانی لەبارەی کۆچبەرانی ناو تۆمارنەکراوەوە دەربڕێت، ئەوانەی فێری زمانی ئینگلیزی نابن یان گومانی لە دڵسۆزی لە هەندێ لە کۆمەڵگە ئەمریکاییە بە ڕەگەز ئیسلام هەیە، ئەمەش دوای ئەوەی ژمارەیەک لە ئەمریکایی بە ڕەچەڵەک سۆماڵی لە ستانی مێنەسۆتا چوونە نێو ڕیزی یاخیبووانی شەبابی ئیسلامی بنکە لە سۆماڵ. ئەوانەی گومان و مەترسیان لە کۆچبەرانی نایاسایی هەیە، ئێمە لە نیگرانییەکانیان تێدەگەین. هەروەها خەڵک بڕێک ترسیشیان هەیە لەوەی کە ئاوێتەبوون لە دامەزراوەکانماندا بەو جۆرەی سەدەیەک لەمەوبەر کاریان دەکرد، ئێستا بەو جۆرە نەماوە. ڕەخنەگران لە وتارەکانی ترامپ دەڵێن وتارەکانی گرژی ئیتنی خۆش کردووە سەبارەت بە ئاماژەکانی سەرۆک بەرامبەر کۆچبەرانی مەکسیکی نایاسایی کە بە تاوانکاران و ئەوانی دەستدرێژی سێکسی ناویان دەبات. مەرج نییە بۆ ئەوەی ببیتە کەسێکی نیشتیمانپەروەر دەبێت پشتیوانی لە سەرۆک بکەیت، هەروەها بە دڵنیاییشەوە پێویست ناکات پشتیوانی لە سەرۆک بکەیت بۆ ئەوەی ببیتە ئەمریکایی، ئەمە پەیوەندی بە مەسەلەکەوە نییە. داکۆکیکاران لە سەرۆک ترامپ تۆمەتەکانی سەرۆک لەمەڕ نەژادپەرستی رەت دەکەنەوە و دەڵێن، سەرۆک زمانی راشکاو بەکاردێنێت بۆ بەرپەرچدانەوەی رەخنەکان لێی و نەیارانیشی. بە هزری من سەرۆک ترامپ سوکایەتی بە هەمووان دەکات و واتە هەر کەسێک توڕەیی خۆی دەربڕێت یان رەخنەی لێ بگرێت شیانی ئەوەی هەیە سەرۆک سوکایەتیان پێ بکات بێ گوێدان بە نەژادی و بیروباوەڕی و پێستی یا ڕەچەلەکی. مەسەلەی نەژادی و ئیتنی بەر لە سەرۆکایەتی ترامپ لە ئەمریکادا هەبووە، بەڵام لە سەروەختی سەرۆکایەتی ترامپدا زیادی کردووە، ئەمەش لەو کاتەدایە کە تێیدا ئەمریکا لە ڕووی ناسنامەی سیاسی زیاتر و بەربڵاو بووە. مایکل پاک دەرهێنەرê فلیمان yê parêzgar hat destnîşankirin bo birêveberiya Ajansa Emrîkî ji bo Mîdyaya Cîhanê. Ew doh li pêş civata sînatorên Emrîkî diaxift û hat pesendkirin. Birêz Pak tirsa xwe diyar kir ku Serok Trump acendeya xwe ya siyasî li ser vê navenda bi xerciya Emrîkî weke Dengê Emerîka deyne. Wî gote Civata Peywendiyên Derve ya Civata Sînatoran ew dê karî bike ev ajansa rojnamevanî serbixwe bimîne. Ajansa Emrîkî ji bo mîdya cîhanî çavdêriya dezgehên ragihandina Emrîkî dike ku hikûmet salê 626 milyon dolaran li ser xerc dike. پارێزگای کەرکوک یەکێکە لەو شوێنانەی کە گونجاو نییە بۆ کاری ڕۆژنامەوانی، بۆیە ڕۆژنامەوانان گازندەی ئەوە دەکەن کە هاوکارییان ناکرێت. کاری ڕاگەیاندن لە پارێزگای کەرکوک بە دۆخێکی دژواردا تێپەڕ دەبێت، ڕۆژنامەنووسانی شارەکە خۆشەویستییەکی لە ڕادەبەدەریان بۆ پیشەکەیان هەیە، بەڵام لەمپەرەکانی بەردەمیان هێندە زۆرن کارەکەی تەواو قورس کردوون. پێم وایە ئێستا ئەو بارودۆخەی کە لە دوای شانزەی ئۆکتۆبەرەوە دروست بووە، بە تایبەت بۆ بەشێک لە ڕاگەیاندنە کوردییەکان هیچی کەمتر نییە لە کاتی شەڕی داعش، لەبەرئەوەی ڕێگریەکان زۆرن و جگە لەوەش یانی مەترسی ئەمنی هەیە لەسەر ئەو کەناڵانەی بە تایبەت ڕەخنە لە ئیدارەی شار و هەروەها دەسەڵاتی دوای شانزەی ئۆکتۆبەر ئەگرن. بارودۆخی ڕۆژنامەنووسان ئەتوان بڵێن بارودۆخێکی زۆر خراپە و لە مێژووی کەرکووکدا توانین بڵێن بە خراپترین بارودۆخدا تێدەپەڕێت و. ڕۆژنامەنووسان هەمیشە ئامادەن بۆ ڕووماڵی کۆنگرەی ڕۆژنامەوانی بەرپرسان و چالاکیی حیزبەکان، بەڵام بەرپرسان کەمتر هەماهەنگییان لەگەڵ دەکەن، بەتایبەت لەو پرسانەی لە بەرژەوەندییان نییە قسەی تیا بکەن. بە پێی پێویست ناتوانن ڕووماڵی هەموو چالاکیەکان بکەن یان ڕووماڵی تەقینەوەکان بکەن ئێستا بۆ نموونە ئەو تەقینەوانەی دوێنێ شەو ئەنجامدا ڕێگری لە بەشێک لە ڕۆژنامەنووسان کرا نەیانتوانی مەسەلەن ڕووماڵی بکەن ئیتر ئەمە خۆی بۆ خۆی پێشێلکاریە بەرامبەر سەرجەم ڕۆژنامەنووسان ئەکرێت. طبعا الصحافە مهنە یعنی جدا تکون صاحبە متاعب یعنی. ڕاگەیاندن کارێکە ماندووبوونی زۆری تێدایە، بە ئاسانی ناتوانی ببیتە ڕاگەیندکار، بەتایبەت لە پارێزگای کەرکوکدا کە کێشەی زۆری تێدایە، لەوانە ڕێز نەگرتن لە پیشەی ڕاگەیاندن و نەبوونی هەڵسەنگاندنی بۆی. کێشەی نێوان پێکهاتەکان کاریگەری لەسەر ڕاگەیاندکارانیش هەبووە و جۆرێک لە دابەشبوونی دروست کردووە، بۆیە ڕاگەیاندکارە کوردەکان زیاتر لە ناوچە کوردییەکان و عەرەب و تورکمانەکانیش زیاتر لە ناوچەکانی خۆیان ڕووماڵ دەکەن، بەڵام هەموویان وەک یەک ناڕازین. العراق من اسوأ الاماکن التی یمارس فیها الصحفی. عێراق خراپترین شوێنە بۆ کاری ڕاگەیاندن، کە پیشەیەکی باش و پاکە، بە ڕای من ئازادی ڕاگەیاندن تەنها دروشمە لە عێراقدا، ڕاگەیاندنی ئازادی تیا نییە، هەمووان دژایەتی ڕاگەیاندن دەکەن، هەر کاتێک ڕاگەیاندن باسی گەندەڵی بکات، تومەتبار دەکرێن بەوەی لایەنگری لایەنێک بۆ دژایەتی لایەنەکەی دیکە دەکەن. کاری ڕاگەیاندن لە عێراق بۆ هەمووان قورسە، بەهۆی ئەو ژینگەیەی کە پڕە لە پشێوی و هەموو کات ڕاگەیاندکارانیش وەکو تۆمەتبار سەیر دەکرێن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. مۆنۆمێنتی واشنگتن جارێکی تر پاش چەندین ساڵی داخستنی بەڕووی گەشتیاراندا کرایەوە و گەشتی یەکەمیش بۆ سەرەوەی مۆنۆمێنتەکە لەلایەن خانمی یەکەمی ئەمریکا ملانیا ترامپ بوو. ئەم شوێنە بەناوبانگەی پایتەختی وڵات نزیکەی هەشت ساڵە داخرابوو لە پاش بوومەلەرزەکەی ساڵی 2011 کە گوڕەکەی 5.8 بوو بەردەکانی 150 درزی تێکەوت. مۆنۆمێنتی واشنتن لە ساڵی 2016 بۆ ماوەیەکی کورت کرایەوە، بەڵام جارێکی تر بەهۆی کێشەی ئەسانسۆرەکانی داخرایەوە. ڕۆژی پێنجشەمە جارێکی تر بەڕووی گەشتیاراندا کرایەوە. بە تەواوەتی سیستەمی ئەسانسۆرەکانمان نوێژەن کردۆتەوە، بە کێبڵی نوێ و بەرنامەی نوێوە، هەروەها پشکنینی ئاسایشیشمان بۆ داناوە. خانمی یەکەمی ئەمریکا ملانیا ترامپ لە ڕێوڕەسمی کردنەوەکەدا بەشدار بوو. ئەم شوێنە بە ناوی یەکەم سەرۆکی ئەمریکا ناونراوە، مۆنۆمێنتێکی زۆر بەرزە و پڕە لە شتی سەرنجڕاکێش و یەکێکە لە شوێنە هەرە بەناوبانگەکانی گەشتیاران لە ناشناڵ ماڵ. ساڵانە نزیکەی 500,000 کەس سەردانی ئەم شوێنە دەکەن، هەندێک لە گەشتیاران زۆر دڵخۆشن بەوەی بە ئەسانسۆرەکە بچنە سەرەوە و بڕوانن لە دیمەنی جوانی واشنگتن. خەڵکی لە بەیانی زووەوە لە ڕیز ڕادەوەستن تاکو بلیتەکانیان وەرگرن. ئەم دوو هاوسەرە لە شانگهایەوە هاتوون و ئینگلیزی نازانن، بە نووسراوێک داوای بلیت دەکەن و دەڵێن یەکێک لە پارچە بەردەکانی ناو مۆنۆمێنتەکە لەلایەن باوباپیرانیانەوە بەخشراوە. ئەوان هەر بەردەوام بوون، زۆر حەزیان دەکرد بڕۆنە سەرەوە، منیش دوو بلیتی زیادم هەبوو. 193 پارچە بەردی مێژووی لە دیوارەکانی ناوەوەی مۆنۆمێنتەکە هەڵواسراوە. بەپێی خزمەتگوزاری پارکی نیشتیمانی یەکێک لەوانە لەلایەن ئەرکی ئەمریکا لە نینگبۆ چینەوە بەخشراوە کە ژانگ دەڵێت باوباپیرانیانە. ژانگ و هاوسەرەکەی دەڵێن زۆر دڵخۆشن کە کەسێک بلیتەکانی پێیان بەخشی. لەو ڕۆژەدا هەموو بلیتەکان فرۆشرابوو و ڕۆژی دواتریش ئەوان دەگەڕانەوە بۆ چین. دروستکردنی ئەم مۆنۆمێنتە لە ساڵی 1848 دەستیپێکرد و بەهۆی شەڕی ناوخۆ و نەبوونی بودجەوە نزیکەی 40 ساڵی پێچوو تا کۆتایی هات. ئەمجارەیان نۆژەنکردنەوەی مۆنۆمێنتەکە نەک تەنها پارەی باجدەران بوو، بەڵکو بە ملیۆنان دۆلاری بەخشێنەرانیشی تێدابوو. و لە باژارێ ڕانیە فستیڤالا شەشێیا کەلتوور و هونەر هات بەڕێڤە برن، پتر یان هەشت وەڵاتان بەشداری د ڤێ فستیڤالێ دا کر و پڕانیا وان موزیک و سەمایا خوە نیشان ددا. ئێرە فستیڤاڵی کلتورە جیاوازەکانە لە شاری ڕانیە. لەگەڵ هەشت تیپی نێوخۆیی ئێراقدا، هەشت تیپی نێودەوڵەتیش بەشداری ئەم فستیڤاڵەن لە سەرجەم کیشوەرە جیاوازەکانەوە. سەما و گۆرانی و جلوبەرگی نەتەوە جیاوازەکان یەک یەک دێنە سەر شانۆ و خۆیان نمایش دەکەن. ئەمە ئەمەی کە ئەمساڵ هەشت وڵات بەشداری دەکات جگە لەگەڵ تیپی ناوخۆی عێراق و پارچەکانی تری کوردستان کە 16 تیپە. ئەم تیپانە هەریەکە و کلتور و نمایشی کلتوری ڕەسەناتی وڵاتەکەی خۆی نمایش دەکات لە هیندستانەوە لە وڵاتی مەغریبەوە لە مەکسیکەوە لە وڵاتانی ئێرانەوە و بەشەکانی تری کوردستان لە ناوخۆی عێراق و بەشە تیپە عەرەبیەکان تیپی هاوبەشی کەرکوکی برایەتی کە پێکهاتەی هەموو نەتەوەکانە. ئێزدییەکان یەکێک بوون لەو تیپانەی نمایشیان کرد، ئەوان دڵخۆش بوون کە کلتور و نەریتی خۆیان بە جیهانی دەرەوە ئەناسێنن. ئیرۆ کە ئەم وەک تیپ پشکداری بوونە di vê fîstavalê de، bi rastî jî gelek efer e ku fîstavalê tu wasa bihêne kirin ji bo nîşandana kulturî. Em kulturê xwe nîşan bidin bo xelkên ji derveyî welatê ku em bibêjîn me ji kulturê xwe heye, em ji xwe dan milet û kultur û zimanê. تیپی بالەی سلێمانیش بەشداری فستیڤاڵی نێودەوڵەتی کولتوورە جیاوازەکان بوون بە نمایشکردنی سەمایەکی بالەی تێکەڵکراو بە میوزیکی ڕۆژهەڵات و ڕۆژئاوا. سەماکەی ئێمە سەمایەکی سەمای هاوچەرخە، نزیکە لە بالیەوە و لەگەڵ ئەوەیا میوزیکی کوردیمان تێکەڵ کردووە، لەبەرئەوە شتەکەی ئێمەش با بڵێین سەمای هاوچەرخە لەگەڵ کولتووری کوردیا تێکەڵ کراوە. هەستێکی زۆر خۆشە کە تۆ شتێکی جیاواز پێشکەش ئەکەی بە خەڵک، لەبەرئەوە هەموومان زۆر زۆر. هەستێکی خۆشمان هەیە لێرە ئەمڕۆ. ڕێکخەرانی فستیڤاڵەکە باس لەوە دەکەن کە ئەوان ئامانجیان پەرەپێدانی ئاشتی و پێکەوە ژیانە. ئەوەی کە ئێمە مەبەستمانە، مەبەستمانە ئاشتی، دیالۆگ، هاوڕێیەتییە. دروشمەکانی ڕایەڵ ئەمەیە. ئێمە هەمیشە بیر لە بەرامبەر گوللە و جەنگ و ناخۆشییەکاندا سەما و ئاواز و هەڵپەڕکێ وەڵامی هەر لایەنێک و نەتەوەیەک ئەدەینەوە. هاوڵاتیانی شاری ڕانیەش تا درەنگانێکی شەو بە جۆش و خرۆشەوە بینەری چاالکی و نمایشەکان ئەبوون و لەگەڵ گۆرانیدا گۆرانیان ئەوت و لەگەڵ سەماکاندا سەمایان ئەکرد. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. دەخیل وەکو دەزانی لێرە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش ئەم جۆرە ڤیستیڤاڵانە زۆر باوە بە تایبەتی لە زانکۆکان ڤیستیڤاڵی نەتەوەیی ئەکرێت با بڵێین کلتورە جیاوازەکان نیشانەدرێ. هەڵبەتە لە باژران گەلەک جیها ژی چونکو ڕاستی ژی سەرکەتینە یانی فستیڤاڵ کەلتوری بەهرەبتر سەرکەتینە ژبەر چی ژبەر کو کەلتور چەند جودا بە مۆزیک چەند جودایی هەبە دنێ بەرا ملەتێکی ملەتێکی دا سەما چەند جودایی هەبە دنێ بەرا سەما ملەتێکی ملەتێکی دیندا لێ هەر دیسا تێ وەرگرتن، تێ قەبووڵ کرن، تێ پەسەند کرن. بۆیە یانی ئەو هەلبەت رێکەکە ژ بۆ گەهاندنا خەلکی. بەڵێ و بە تایبەتی زۆر جار تیشک دەخرێتە سەر خواردنە جۆراوجۆرەکانیش. هەلبەت ئەو بەری هەر تشتی گرنگە خوایە ژ بۆ کو خەلک پێک بە ڕوونی. بەڵێ. هەتا بەرنامەکە دیا کورد کونەکشن هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. کاتێکی خۆش هەر شاد بن.